نالەباری کەش و هەوا و خۆڵبارین تاکە سوودێکی هەبێ بۆ شوشتنگەکان بووە وەک بڵێی خوای گەورە دەرگای خێری کردۆتەوە لە شوشتنگەکان و خەڵک تێکڕا ئۆتۆمبێلەکانیان دێنن بۆ ئەوەی لێرە خاوێنی بکەنەوە دوای ئەوەی جەوەکە ساف بۆتەوە یاخود کەش و هەواکە ڕوون بۆتەوە و ساف بۆتەوە خەڵکەکە تێکڕا ئۆتۆمبێلەکانیان دەینن و سەڕە دەگرن بۆ ئەوەی کە ئۆتۆمبێلەکانیان خاوێن بکەنەوە. من بۆ زانیاری زیاتر دەچمە لای کەسێک کە لێرە کار دەکا بابزانم ئەمڕۆ چ لۆدێکیان لەسەر بووە و یاخود هیچ تووشی ئەوە بوونە کە خەڵکێکی زۆر لێرە بێت. کاکە جان سڵاوت لێ بێ ئەگەر بفەرمووی بۆ ئێرە. لە خزمەتتام. ئەزیزی چی بوو ئەمڕۆ خەڵکێکی زۆر هاتە ئێرە ئۆتۆمبێلتان زۆر شوشت؟ ئەرەوەڵا ماشەڵا لێ بێ لە بەیانیەوە تا ئێستا نەوەستاوین. ئەرەوەڵا. هیچ هەبوو مەسەلەن ئۆتۆمبێلێک دوو کاتژمێری پێ بچێت تا سەڕێی بێتن؟ وەڵایی براکەم ئەو کەسانە کە ئەبێ پەلەمان لێ نەکات چونکە ماشەڵا ئەم چەند ڕۆژە خۆڵ و باران و کەش و هەوایەکی زۆر پیس بوو ئینجا بێ سەیارەکەی دانێت و بڕوات ئەبێ پەلەمان لێ نەکات. ڕۆژانی ئاسایی بە چەند کات ئۆتۆمبێل تەواو دەکەن؟ وەڵایی ڕۆژانی ئاسایی تەقریبەن دەوری پێنج دەقە بۆ دە دەقە بەس بۆ ئەم ڕۆژانە تەقریبەن دەوری سەعاتێک دوو سەعاتی پێ ئەچێ سەیارە شۆردن چونکە سەیارەکان زۆر پیسن. بەڵێ بینرای 964 هەر وەکو بینیتان ئەمە قسەی یەکێک بوو لەو کەسانەی کەوا ئەزموونی نۆ ساڵی هەیە لە کاری شوشتنگە و باس لەوە دەکات کە لە بەیانیەوە خەریکی ئۆتۆمبێل شوشتنن و ئەو ئۆتۆمبێلانەی کە ئەمڕۆ دەیشۆن تەنیا یانی ڕۆژەکان کە پێنج خولەک بۆ دە خولەکی پێچووە بەڵام ئەمڕۆ بەهۆی ئەوەی کە خۆڵێکی زۆری لەسەر نیشتووە کاتژمێرێک پێوەی بووە.